طاغوت چییە؟ طاغوت لە زمانەوانیا لە طغیانەوە هاتووە، وهو مجاوزە الحد، وەکو ئیمام ابن قیم ئەفەرمێ و ئیمامی طبریش ئەفەرمێ. فەرمێ لە زمانەوانیا بریتییە لە هەر شتێک کە لە سنووری خۆی دەرەچێ. هەر شتێ لە سنووری خۆی دەرچوو بۆ خۆی خۆی دەرکرد پێ ئەوترێ طاغوت. لە ناو خودی خۆیان بێ بە طاغوت. ئیمام ابن قیم جەوزیە فەرمێ طاغوت لە ئیصطلاحا بریتییە لە چی؟ هو كل ما تجاوز به العبد من معبود أو متبوع أو مطاع، بریتیە لە هەر شتێک کە ئینسانەکان لە سنووری خۆی ئەیبەنە دەرەوە لە چی و چی؟ لە مەعبود، شتێک کە بیپەرستن جگە لە اللە. پەرستن حەقی کێ؟ حەقی اللەیە. تۆ حەقە بدەی بە کێ؟ بدەی بە شتێ، بیەی بە دارێ، بیەی بە بەردێ، بیەی بە قەبرێ، بیەی بە ئینسانێ، ئەوە تاغوتی تۆیە. باشە؟ بەڵام ئەم تاغوتی عیبادەتە مەرجی ڕازی بوونی ئەوی تیایە، گەر ئەو ڕازی بێ لە خودی خۆیا بێ بە تاغوت و تۆش ئەبیتە تاغوت پەرست، ئەگەر ئەو ڕازی نەبێ ئەو لە خودی خۆیا نابێتە تاغوت، بەڵام تۆ هەر طغیانت کردووە تاغوتت پەرستووە. بۆ نموونە ئێستا عیسای کوڕی مریەم ئەپەرسترێ، بووە بە تاغوت؟ باشە بۆ نەبووە؟ خۆی پێی ڕازی نەبووە، بگرە دژی بووە. خۆی بۆ هاتووە تاغوت پەرستی نەهێڵێ، کەواتە ئەو نابێ بە تاغوت. بەڵام ئەوەی کە پێی ڕازیە، بۆ نموونە سوژدەیەک ئەبەن بۆ خۆی یا بۆ باوکی یا تەوافی قەبرەکەی خۆی یا باوکی ئەکەن و خەڵک پێی ڕازی، هەموو چواردەورەکەی پێی ڕازین، شایەتومانی پێ نەڵێن پێغەمبەری کوردانە و خۆی بێدەنگ ئاوا دانیشتووە پێی ڕازی، دژایەتی ناکا، بەرهەڵستی ناکا. من نەبووە بە تاغوت؟ تاو بوو بە تاغوت، چونکە ئەوەی حەقی اللە جل جلاله ئەویان نەبوو، حەقی رسول اللە ئەویان نەبوو. باشە ئەمە یەکەمیان. دووەمیان ئەو مەتبوع، شوێنی بکەوی، ئەو ژیانت بۆ دابڕێژێ چۆن بیکەی. باشە ئەو ڕێبازت بۆ دابڕێژێ لەسەری بڕۆی، تۆش دووپاتی کەیتەوە بەردەوام لەسەر ڕێبازەکەیەوی ئیتیباعی کەی. کە خوای پەروەردگار لە قورئانا ئیتیباعی کێی فەڕز کردووە لەسەرمان؟ هی کەلامەکەی خۆی، اتبعوا ما انزل الیکم، لەگەڵ ڕەسوڵەکەی، ئیتیباعی رسول اللە صلی اللە علیه وسلم، فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون. لە زۆر ئایەتی تری قورئانیشە تۆ ڕێبازێک و شەخسێکی تر دیاری بکەیت جگە لە رسول اللە و جگە لە ڕێبازەکەی و بە شوێنی کەوی، ئەوش تاغوتی تۆیە. ئەمەیان پێویست بە ڕەزامەندیەکە؟ نەخێر. بۆ؟ چونکە ئەو ڕێبازەکە خۆی دایناوە و خۆی بووەتە پێشەوای و تۆ بانگەکا بۆ لای، تۆ هەر تاغوت پەرستی ئەویش هەر تاغوتە. باشە ئەمە دووەمیان. سێمیان ئەو مطاع. مطاع کێیە؟ ئەو کەسەیە کە حەرام و حەڵاڵە بۆ دانێ، ئەحکامی ئەڵڵا لابە، ئەڵڵا جل جلاله حوکمی کردووە بە شتانێ ئەمە حەرامە، حوکمی کردووە بە شتانێ ئەمە حەڵاڵە، ئەمە چێ دەستکاریەکە، حەڵاڵەکە ئەکا بە حەرام، حەرامەکە ئەکا بە حەڵاڵ. باشە ئەمەش هەر تاغوتە، ئەمەیان پێوترێ تاغوتی حوکم، ئەویش ئایەتی لەسەرە، ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك ويريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به. فەرمانیان پێکراوە کافر بن پێی. تاغوتی عیبادەتەکەش هەر ئایەتی لەسەرە، ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت، ئەویش هەر ئایەتی لەسەرە. تاغوتی اتباعەکەش لەسەریەتی، والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها، هەندێک لە علەما فەرما أن يتبعوها، ئەویش ئایەتی لەسەرە. ئەم ئایەتەش بۆ تاغوتی حوکمەکە فەرمێ ويريدون يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن یکفروا به، ئەم فەرمانیان پێکراوە کافر بن پێی، کەچی ئیمانی پێ هێنن شوێن یەکەون. ئەمە تاغوتە. ئیتر هەر شتێک لەو سێ ڕووەوە بیکەیتە دەرەوە لە حەدی خۆی، ئەوە تاغوتەکەی تۆیە و پەرستوتە و بۆ خۆی ئیمان بیللاکەت لێ وەرناگیرێ، چونکە مەرجی وەرگرتنی ئیمان بیللاکەت چییە؟ کافر بوونە بە تاغوتە.